الله هەولێر و چی ئامادەکاری کراوە لە قاعەکانی ئیمتحاناتی پارێزگای هەولێر؟ بڵێ جۆملە پرسیارەکەت بوو وەکو باس بکەن لە کاتژمێر 8:30 خولێکی بەیانیەوە پرۆسەی تاریخکردنەوەکانی کۆتایی ساڵ دەستی پێکردووە لە سەرتاسەری هەرمی کوردستان و بۆ ڕێشوێنی هۆڵەکان لەلایەن وەزارەتی پەروەردەوە کە ماوەی ڕابردوو بابڵێن لە پێشووتردا ڕاگەیاندرا بوو کە هەموو شێوێک بابڵێن هەموو ئامادەکاری کراوە بۆ ئەنجامدانی تاقیکردنەوەکان و بەتایبەتر لە بابڵێن ڕێککارەکان جیرانەوەتە بەرەوەی غەش یاخود قۆپیە نەکرێت لە کاتی بەڕێوەچنی پرۆسەکان جگە بابڵێن ئامادەکارێنە و تەواوی ئامادەکاریەکانی دیکە کراوە بۆ تا کۆتایی ڕۆژی بابڵێن ئەم تاقیکردنەوەانە بۆ زانیاری زیاتر سامان سامان سویلی و تبیجی وزارتی پەروەردە لەگەڵا کاک سامان ئەو کاتت باش ئەگەر پێم بڵێ ئەمڕۆکە لە سەرتاسەری هەرمی کوردستان بووان پرۆسەیە چەند خوێندکار بەشدار و لە چەند هۆڵ و ئامادەکارەکان چی؟ بەڵێ سوپاس بۆم دەرفەتە ئەمڕۆ 137265 قوتابی قۆناغی نوێی بنەڕەتی بەشداری تاقیکردنەوەکانی نیشتمانیان کردووە لە 2153 هۆڵدا تاقیکردنەوەکان ئەنجامەدرێت لە هەموو پارێزگاکان لە سەرانسەری کوردستانە وەزارەتی پەروەردە لە چەند هەفتەی ڕابردوو کۆمەڵی ڕێوشوێنی گرتووەتە بەر کۆمەڵی ڕێکاری گرتووەتە بەر کۆمەڵی هەنگاوی زۆر باشژوناوە ئەم ساڵ لە پێناو ئەوەی کە هیچ دەرفەتێک نەمێنێتەوە بۆ گزیکردن بۆ قۆپیەکردن یا خوانەخواسە بۆ کەڵکوەرگرتن ئامێری پەیوەندیەکان بۆ نمونە زۆرێک لە هۆڵەکان ئەوانی کە زیاتر شڕی دانیشتوانی تایە ئەو ناوچانە کامێری چاودێری لە ناو هۆڵەکانە دانراوە ئامێری پەخەری پەیوەندیەکانی ئینتەرنێت لەسەر بانی لەسەر ئەو بینایانە دانراوە کە تاقیکردنەوەی تیا ئەنجامەدرێ تەنسیق لەگەڵ بەڕێبەرایەتی کارەبا کراوە لە پارێزگاکانە کە کارەبا بۆ هۆڵانە دابینکەن بۆی ئامێری فێنکەرە بە تایبەتی کێسا وەرزێکی گەرمە لەگەڵ بەڕێبەرایەتی پۆلیس و ئاسایشا تەنسیق کراوە بۆ ئەوەی کە ئەمنێتی ئەو هۆڵانە بپارێزرێ ئامێری ژمێریار واتە حاسیبە بۆ قوتابیان ئامادە کراوە کە جاران ساڵان قوتابی خۆی دەیبردە ناو هۆڵی تاقیکردنەوە ڕەنگە بەخراپ کەڵکی لە وەربگیرایە ئەو ساڵ وەزارەت خۆی دابینی کردووە بۆیان و ژمارێکی باش چاودێر بۆ هەموو هۆڵەکان دابین کراوە و هەموو پێداویستیەکان پێداویستە لۆجستیەکانی تاقیکردنەوە ئامادە کراوە ئێمەش ئەوەی کە ئومێدمانە یەکەم تاقیکردنەوەکان بە پاکترین شێوە بەڕێوە بچێت خوانەکردە هیچ غەلوغەشێکی تێدا نەکرێت جگە لەوەش قوتابیانمان سەرکەوتوو بن و بەری ڕەنج و ماندووبوونی خۆیان و خێزانەکان و مامۆستا بڕێزەکانیان بە زیادە نەدەن کاک سەمان لە چەند ڕۆژی داهاتوو جەژنی ڕەمەزانی پیرۆز دێت و پرۆسەی تاقیکردنەوەکە دەکرێتە ناو جەژن بۆ ئەمە چیتان کردووە چ بڕیارێک دراوە بەڵێ ڕاستیەکەی ئەم بڕیارە لەسەر ئەساسی بەرژەوەندی قوتابیان و خوێندکارانی سنووری پارێزگای سلێمانی و خەڵەبجە و ئیداری گەرمیان و ڕاپەڕین درا کاتی خۆی بە حکمی ئەوەی کە ماوەیەک بەهۆی بایکۆتی داخستنی دەرگای قوتابخانەکان و بایکۆتکردنی مامۆستایانی بەڕێزەوە چەند ماوەیەک دواکەوت خوێندن لە سنورە بەم هۆیەوە تاقیکردنەوەکانیش پاش خرالەیەکی شەشەوە خرایە 14:15 لەبەر خاتری ئەوان بە ئەوەی بتوانێت قەرەبوو بکرێتەوە و کە سەیری ساڵنامەی بڵین ڕۆژمێر کراوە کە ئەزموونەکان بڵین پشووی جەژن دەکەوێتە ناو ئەزموونەکانەوە نزیکەی نۆ ڕۆژ بۆ دەڕۆژ دەبێتە پشوو لە وەختەیە ئەمە وەکو قەرەبووکردنەوە یەکە بۆ ئەو ماوەی کە خوێندکاران و قوتابیانی سنووری سلێمانی لە دەستیان چوو خوێندنەکە جگەلەوە وەزارەت هەنگاوی تریشینا بۆ قەرەبووکردنەوە لەوانە مەسەلەن هەڵگرتنی پشووەکانی بەهارە جگە لە یەکی ئایار کە بۆ پشووکی سەرتاسەری لە هەرێمی کوردستان هەموو پشووەکانی تر لە مانگی ئادار و نەورۆز و ئەوەیە هەڵوشێنرایەوە بە خاتری ئەوەی کە ئەو ماوە لە دەست چووە قەرەبوو بکرێتە بۆ قوتابیان و خوێندکارانی سنووری پارێزگای سلێمانی دەگەڕمەوە لاتان بۆ ستودیۆ ئەوە گوێتانێ بوو ئەمە زانیارەکەم و لەسەر بەڕێوەچوونی پرۆسەی تاقیکردنەوەکانی کۆتایی ساڵ کە ئۆتۆپیج وزارەتی پەروەردە پێ ڕاگادی بەڵێ هەژار ئەنوەر پەیامی ئەمریکی هێنێن سوپاس کە ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمان بووی سوپاس بوو